ڕۆژی دووشەمە 6 یاداری 2023 کارل کۆرتانی کۆنسوڵی کۆماری چیک لە هەرێمی کوردستان سەردانی ئیداری سەربەخۆی سۆرانی کردو لەلایەن سەرپەرشتیاری ئیداری سەربەخۆی سۆران پێشوازی لێکرا. لە دیدارێکدا باس لە هەماهەنگیکردن و هاوکاری کۆماری چیک بۆ هەرێمی کوردستان و بەتایبەت لە ئیداری سەربەخۆی سۆران تاوتوێ کرا. هەروەها سەرپەرشتیاری ئیداری سەربەخۆی سۆران ڕایگەیاند کە گرنگیدان بە کەرتی گەشتیاری وەک یەکێک لە بەرنامەگیرینەکانی کابینی نوێنی حکوومەتی هەرێمی کوردستان ئیداری سۆران گرنگی زۆری پێدەدات. ئەم کاتتان باش. ئەمڕۆکە بۆ جاری دووەم لە ئیداری سەربەخۆی سۆران پێشوازیمان لە بەڕێز کارێڵ کۆرتانی کرد، کۆنسوڵی گشتی کۆماری چیک لە سۆران. لە ئامانج لە سەردانی بەڕێزیان ئەمڕۆکە گفتوگۆ بوو زیاتر لەسەر بەرەو پێشبردننی کەرتی گەشت و گوزاری لە ئیداری سەربەخۆی سۆران. ئێمە زۆر جاران باسی ئەوەمان کردووە کە هەوڵ دەدەین کەرتی گەشتیاری لە ئیداری سەربەخۆی سۆران لە لۆکەڵیەکەی بیهێنینە دەرەوە و بیکەین بە نێودەوڵەتی هەوڵ بدرێتن گروپەکانی وڵاتەکانی تر بە تایبەتی وڵاتانی ئەوروپا بتوانن سەردانی هەرێمی کوردستان و ئیداری سەربەخۆی سۆرانیش بکەین. بە خۆشحاڵی و ئەمڕۆکە لە گفتوگۆیەکی کراوە زۆر مناقەشەمان لەسەروەی کرد کە چۆن هەوڵ بدرێتن ئەو گروپانە بە تایبەتی گروپ لە وڵاتی چێک سەردانی هەرێمی کوردستان و ئیداری سەربەخۆی سۆران بکات. کێشە و گرفتەکانمان باس کرد و باسی چارەسەرەکانیشمان کرد کە لە سەرەتادا هەوڵ بدرێتن بابەتی سەلامەتی و ئەوانەی کە سەردانی ئێرە دەکەن وڵاتی ئێمە و هەرێمی کوردستان و ئیداری سەربەخۆی کوردستان لە ڕووی سەلامەتیەوە کە کەشێکی ئارامی هەیە لە کەشێکی ئەمن و ئاسایشدا دەژین، بۆیە هیچ کێشە و گرفتیان بۆ دروست نابێتن. چۆن بتوانین ئەو قەناعەتە لە لای گەشتیارانی وڵاتی چێک دروست بکەین بۆ ئەوەی بتوانن سەردانی هەرێمی کوردستان بکەن. ئەمە لە نزیکانە لە 2 هەفتەی داهاتوو پیشانگایەکی گەشتیاری لە وڵاتی چێک ساز دەکرێتن. بە خۆشحاڵیەوە کۆنسوڵی گشتی وڵاتی چێک داوەتنامەی بۆ بەڕێوەبەرە گشتیەکانی هەرێمی کوردستان ناردووە بۆ ئەوەی بەشداری لەو پیشانگای بکەن تا گفتوگۆیەکی کراوە لەگەڵ کۆمپانیاکانی گەشتیاری وڵاتی چێک بکەن تا بتوانن ئەو گروپانەی کە باسمان کرد سەردانی هەرێمی کوردستان بکەن. بابەتەکانی دیکەی کە ئێمە گفتوگۆمان لەسەر کرد ئەو هێلە فڕۆکەوانیانەی کە گەشتیارەکان دەگوازنەوە چۆن بتوانن هەماهەنگی لەگەڵ کۆمپانیاکانی گەشتیاری خاوەن هۆتێلەکان و خاوەن شوێنە گەشتیاریەکان بکەن بۆ ئەوەی بتوانن لە هەنگاوی یەکەم وەکو سەرەتایەک هاوکاری ئەو خەڵکانە بکەن کە دانەوێت سەردانی هەرێمی کوردستان بکەن، چونکە زۆر جاران کێشەی نرخی ئەو فڕۆکەوانانە لەوانەیە کێشە لە بەردەم هاتنی ئەو گەشتیارانە دروست بکاتن. بۆ ئەوەیمە بتوانین ئەو هەمانجی ئەو هاوکاریە دروست بکەین. ئەم گفتوگۆیەکمان لەگەڵ جەنابی کۆنسوڵی گشتی باس کرد بۆ ئەوەی لە ئایندەیەکی نزیک کۆبوونەوەیەکی هەماهەنگی لەگەڵ ئەو کۆمپانیانە ئەو خاوەن کۆمپانیا گەشتیارانە پرۆژە گەشتیارانە بکەین تا بتوانن لە ڕێگای هێلە فڕۆکەوانیەکان هەوڵ بدرێتن ئەو گروپانە بێنەرە کوردستان. تەمان ئێمە بڕۆمان وایە لە هەنگاوی یەکەم ئەگەر گروپێک 2 گروپ هاتن سەردانی ئێرانیان کرد بە چاوی خۆیان ئەو وەزعیان بینی کە لێرانە کەشێکی ئارامە و شوێنێکی خۆش و دڵگیرە. ئێمە قەنەعەتمان وایە کە دەبێتە هاندەرێکی باش بۆ ئەوەی هەم گروپەکانی دیکە لە وڵاتی چیک و وڵاتەکانی دیکەش بتوانن سەردانی هەرێمی کوردستان بکەن. من لێرەوە بەناوی ئیدارەی سەربەخۆی سۆران جارێکی کە بەخێرهاتنی بەڕێز کۆنسوڵی گشتی و سوپاسی دەکەم بۆ ئەو هەنگاوانەی کە زۆر بەپەرۆشە بۆ ئەوەی بتوانێت هاوکاری هەرێمی کوردستان بیتن لە هەنانی ئەو گروپە گەشتیارانە لە وڵاتی چیک و هەروەها باسمان لە میکانیزمی ئەوەش کرد کە ئەگەر هاوڵاتیانی هەرێمی کوردستانیش بیانەوێت سەردانی وڵاتی چیک بکەن ئێمە بە چ میکانیزمێک هەوڵ بدرێن کە ئەو گروپانە ڕێک بخرێتەوە
بۆ ئەوەی سەردانی وڵاتی چیک بکەن. زۆر سوپاسی دەکەم بۆ هاتنی بۆ سۆران و هیوادارم لە ئایندەیەکی نزیک دەرەنجامی ئەو دانیشتن و گفتوگۆیانە لەگەڵ بەڕێزیان لە ئیدارەی سەربەخۆی سۆران بەدیار بکەویتن و لێرەشەوە داوا لە خاوەن گەشتیاران و خاوەن پرۆژەکانی گەشتیاری ئیدارەی سەربەخۆی سۆران دەکەم بەپیر ئەو بانگەوازە بێن کە ئێمە بتوانین بەیەکەوە هەمومان وەکو یەک تیم هەوڵ بدەین کەرتی گەشتیاری کە یەکێکە لە بەرنامە سەرچیەکانی کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان و خودی جەنابی سەرۆکی حکوومەتیش زۆر گرنگی بەو کەرتە دەراتن لەم دەڤەرە دەمانەوێتن بە هاوکاری هەموو لایەک و کۆنسوڵە گەشتەکانیش و خاوەن کۆمپانیاکانیش ئەم کەرتە بەرەو قۆناغێکی زۆر باشتری ببێ. زۆر سپاس. Thank you very much. I'm really glad that I can be here again after more than 1 year. زۆر سپاسم زۆر خۆشحاڵم کە دەتوانم بڵێم پاش یەک ساڵێک دیسان لەوە هاتمەوە سۆران. It was very open and fruitful meeting and I really appreciate it. کۆبنەوەیەکی زۆر کراوە بۆ زۆر مناقشەیەکی زۆر باشمان کردووە. And I would like to add also one topic that we discussed and it's a public diplomacy. دەتوانم بە شتێکی تر باس بکەم کە باسی دیپلۆماسیەتی عاممان کردووە. And together we will organize the concert of the young opera singers in Soran city in the autumn of this year. دەتوانم بڵێم ئێمە لەگەڵ بەڕێز سەرۆکی ئیدارەی سۆران باسی ئەومان کردووە کە دەتوانین کۆنسێرتێکی مۆسیقی لە مانگی دا ساز بکەین لە سۆران. And I truly believe that this concert will be another step ahead our mutual cooperation between the Soran administration and Czech consulate. بڕۆم وایە کە ئەو کۆنسێرتەکە دەتوانێت ببێتە سەبەبێکی باش لە بۆ تێگەشتنی بە نێوانی کۆنسولێت کۆماری چیک و ئیدارەی سۆران. زۆر سپاس. طبعا ئەوە لەبەر جەنابیان ئشارەتم بۆ نەدا بۆ ئەو کۆنسێرتە لە مانجیدا بۆ ئەو باس پێمە هەموو هاوکاری و پاڵپشتێک دەبین بۆ ئەوەی ڕێکخستنی ئەم کۆنسێرتە لە ئیدارەی سەربەخۆی سۆران لە مانجیدا. زۆر سپاس.